بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شاد ئەبینەوە. هەڵبەت هاوکات لەگەڵ دەستپێکی بەرنامەکە دەستپێکی وەرزی نوێی پریمەرلیگە بە یاری نێوان مانچستەر سیتی و بێرنلی کە هەڵگر یاخود نازناوی پریمەرلیگ و چامپیۆنشیپیان بەدەستهێناوە. ئەمشەو یاریە دەبێتە یاری دەستپێکی وەرزی 2023 بۆ 2024. شەنوکەوی ئامادەکاری و یانانە ئەکەین کە هەمیشە وەک ناوێکی بەهێز لە پریمەرلیگ ناویان هێنراوە. لەسەرەوە نووشیانەوە ئەوەی کە دیارە مانچستەر سیتیە بەردەوام لە دوای هاتنی پێپ گواردیۆلاوە سەرفکردنی ئەو پارەی کە خلیجیەکان لە پشتیەوەن بۆتە ناوێکی بەهێز لە پریمەرلیگ و ئەتوانم بڵێم زۆرێ لەو یانانی پاشەکشە پێکردووە کە لە ماوەکانی پێشتردا دەیانتوانی ببنە هەڵگری نازناوەکە و دەتوانین بڵێین ئەوانی لاوکێشەکان دوور خستۆتەوە. میوانداری بەڕێز بەهمەن غەریب ڕۆژنامەنووسی وەرزشیمان کردووە، هاوکات سەرنجدەری وەرزشی پەیام بڕیار تەها ئەویش لە ستۆدیۆ سلێمانی لەگەڵمانە بێ. کاک بەهمەن بەخێر بێی. زۆر سپاس. هەرچەنە تۆتنام ڕەنگە بەردەوام ناوێکی دوور بوو بێ لەوەی کە بژاردە بوو بێ بۆ بردنەوەی پریمەرلیگ لە وەرزەکانی ڕابردووشا، بەڵام ئێستا بابەتێک هاتۆتە پێش، بابەتی ڕۆشتنی هاری کەین کە ئێستا گەیشتۆتە میونخ. دەتوانین بڵێین ئەمە دەستکەوتێکە بۆ هاری کەین کاتێک دەچێتە یانەیەک نازناوی لەگەڵ دەباتەوە، پێشتر لەگەڵ تۆتنام ڕەنگە مەحروم بوو بێت سەرەڕای ئەوەی دووەم گۆڵکاری مێژووی خولەکەیە و سەرەڕمێکی زۆر باش زۆر گۆڵکار، بەڵام دواجار ڕێکەی لەگەڵ تۆتنام جیاکاتەوە. تۆتنام بەمە چی لێ بەسەر دێت؟ بەڵێ زۆر سپاس. لەوە خراپترە بێ کە ئێستا هەیە. زۆر سپاس کاک پێشەنگ، سپاس بۆ تۆ، سپاس بۆ کارمەندانی کەناڵی ئاسمانی پەیامی خۆشەویست، ڕێز و خۆشەویستیم بۆ کاک بڕیار تەها. هەمیشە من ئەوەم وتووە هیوادارم ئەمشەو خزمەت بکەین، هیوادارم قسەیە بکەین بەرپرسیار بین لە ئاست قسەکەی، چونکە قسەکردن بەرپرسیارێتیە. زانی هەموو کەس بە قسە ئەوێرێ، بەڵام کردار مهمە. من قوربانی زۆرێ بۆیەم بەدەم، نامەی زۆرێ بۆ نێرم بەدەم، کاک پێشەنگ برای خۆشەویستی تۆ ئەزیزی من قوربانیت بۆیەم، من لە پێناوتا ئەجەنگم، من نایەڵم بە تەنیا بی، من دەستت لێ بەرنایەم. بەس ئەو کاتە مهمە کاتێ کاک پێشەنگ بە تەنیایە و بەهمەن دەستی لێ بەرنایە. جوانە لەگەڵی. بۆیە ئێمە دەست لە بینەرەکانمان بەرناین تا ئەوان بیانەوێت، کە ئەوانیش نەیانویست، کە ئەوان ڕێیەکی کەیان هەڵبژارد، ئیتر مەجبور ئێمە کشینەوە ئەوەستین. تۆ هەمیشە میدیاکارێکی خۆشەویست. سپاس دەکەم. ئێمەشەوە کە هاوپیشەتین. من سپاس دەکەم، بەڵام من هەمیشە ئەوەم وتووە، ئەو کەسەی کە لە بەرامبەرمە کاتێک کە دەستم ئەگرێت ئەڵێ یەک مەسەلەکە خەریکە ئەگۆڕێ بۆ بەرنامەیەکی تر، ئەڵێ کاتێک کە دەستت بەرە بێت گلەیی مەکە لەوەی کە دەستت بەر بووە، گلەیی بکە ئەوەی سەرەوە دەستی باش نەگرتووی. بۆیە من قوربانی زۆرێم بۆی دەستم لە دەستی کەس نەبێت و کاتێک کە تۆش دەستێ بەرئیت و ئەچیتە شوێنێکی ترەوە تاوانەکە لەسەر من نییە. بۆیە هیوادارم ئەمشەو خزمەت بکەین. ئینشاءڵڵا. پرێمەرلیگ ئەگەر هاری کەینیشی تیا نەبێت هەر پرێمەرلیگە. سادیۆمانی ڕۆی بەس پرێمەرلیگ جوانەکەی لە دەست نەیە. پرێمەرلیگ کەشێکی زۆر تایبەتە، بەڵام قسەکە لەسەر تۆتنهامە کە تۆتنهام لە دوای ڕۆشتنی ماوریسیۆ پۆچەتینۆ ئەم تیپە ئیستقلالەتی بەخۆوە نەبینیوە. یعنی تیپێک لە سەردەمی پۆچەتینۆ شان نەتیجەی زۆر زۆر گەورەی نەبوو، بەڵام تیپێک بوو خاوەنی کەسایەتی بوو. یعنی چۆ یاری پێش کۆتایی چامپیۆنز لیگ کە لە کاتێکا ئەکرا تۆتنهام بچێتە یاری کۆتایی بەپێی کەشی یاریەکە. پێش کۆتاییان چۆ کۆتایی تۆتنهام. چۆ کۆتایی؟ نا، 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 عەفو، چۆ کۆتایی کە یعنی بە ئاستێکی بەرز و لەگەڵ مانچستیا لێم تێک چوو، مانچستی گۆڵەکەی کرد دواتر بەهۆی ئۆفسایدەوە ڕەتکرایەوە. مەسەلەی هاری کەین ئیتر گەشت بۆ بنبەست کاک پێشەنگ، یعنی لەگەڵ هەڵبژاردەی ئینگلتەراش لەگەڵ یانی تۆتنهامیش ئەبوایە ئەمە بکایە بۆ هاری کەین. درەنگ نەیکرد؟ درەنگ کردی، زۆر زۆر درەنگ کردی. یعنی ئەگەر نەچوایەتە دەرەوەی ئینگلتەراش ئەبوایە بچوایەتە مانچستەر یونایتدەوە، بچوایەتە چێڵسیەوە، بچوایەتە ئارسناڵەوە، تۆتنهامی بەجێهێشتایە. چونکە بەڕاستی تۆتنهام لە ئاستی گەورەی کاپتنی هەڵبژاردەی ئینگلتەرا نییە کاک پێشەنگ، لە ئاستی ئەوەیان نییە. بەڵام بە دیوێکی باسی بایرن کەین ئەوەی کە موستەفیدی گەورەیە بایرن زۆر سوودی لەوە ئەبینێ یانی پێم وایە باشترین سەفقە باشترین جێگرەوە بۆ لیڤاندۆڤسکی باشترین سەرەڕم لە ئێستایا لە دوای ڕۆشتنی کەریم بنزیمە لە کاتێکا من پێم وایە لە چەند ساڵی ڕابردووە ئەگەر ئەگەر پێنج ساڵ بە نموونە وەربگرم چونکە ئەگەر باسی 10 ساڵ بکەم لەوانەیە لویس سوارێز پێش بنزیمە باتەوە لە باشترین سەرڕم بەڵام لە 5 ساڵی ڕابردووە باشترین سەرڕم لە جیهانە لای من کەریم بنزیمە بوو. بەڵام کاتێک کەریم بنزیمە بوو کاتێک کە باسی 10 ساڵ 5 ساڵ بکەین نا سوارێز مهم بوو بەڕاستی بەهێز بوو. بۆیە بایرن ینی من حەزمە کرد یەکسەر باسی بایرن کەین کە بایرن ئەو ئیشە کات دەستی خستۆتە سەر شوێنێک کە بیلفعل ئازارەکە برینەکە لەویایە چکە بایرن چەشتویەتی لە دوای لیڤاندۆسکی بەڕاستی زۆر خراپ چەشتی چۆ بۆ مۆتینگ ئەو یاریزانە نییە ئەو قورسایە گەورەی بخرێتە سەر. بۆیە بەڕاستی بایرنیش چاکەی کرد لەم لا تۆتنهام. تۆتنهام من تەسەورەکەم ئیتر وەکو وێستهام مەسەلەن ئاوا وەکو ساوسهامپتۆن تا ڕادەیەک بەو شێوەیە دەربکەوێت ئیتر ئەو یانەیە نەتوانێت ململانێ ڕاستەقینە بکات بۆ لەبەرەوەی ئەستێرەکانە ڕۆشتن یاریزانەکان ناڕۆن ڕاهێنەرێکی گەورەت نەهێناوە کاک پێشەنگ تۆ کاتێک گەر ئێستا بۆ منە سەیری پاریس سان جێرمان کە لای من ئێستاشی لەسەر پاریس سان جێرمان تیپ نییە موسسەیەکی وەرزشی نییە هێندەی موسسەیەکی بە بازاڕکردنە موسسەیەکە نا تۆپی ئەسڵەن ناشرین کردووە بەڵام سەیرەکەی ئێنریکی هێناوە فەرقی هەیە لەگە گالتەیە کاک لەگە گالتێ کە ڕاهێنەری فەرقی هەیە ئێنریکی خاوەن کەسایەتیە هەرگیز ناچێتە ژێر ڕکێفی ناسر خلێفیەوە بۆیە ئاسۆیەک هەیە لای پاریس سان جێرمان لای تۆتنهام پێچەوانە ڕاهێنەری هێناوە خاوەنی کەسایەتی گەورە نییە. تۆ بڵێن سەرۆک تەحەکومەکە لە بێگومان بۆیە ینی من تۆتنهام هیچ گەشبینیەکەم نییە بۆ تۆتنهام. بڕیار جان ئەوەی لە قسەکانی کاک بەهمەن خوێندمەوە قسەکە ڕێگەوەیە تەرازووی تۆتنام لاسەنگ کەوت دوای ئەوەی کە هاری کەینی لێ جیابێتەوەی ترە یانەیە ڕەنگە ڕکابەرەکانی لە داهاتوە تەنها بۆ یۆرۆپا لیگ یاخود کۆنفرانس لیگ بێت. قسەی تۆ لەسەر هاری کەین و تۆتنهام. بەڵێ کاک پێشەنگ سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان سوپاس بۆ کاک بەهمەن کە بۆ چەند شەوێکی دووبارە عەزێتی دەدەین و ماندوو دەکەین. خزمەتانن. هاری کین ئەمە واقیعە لەبەر چاوایە هێرشبەرێکی گۆڵکار سەرەڕمێکی لێهاتوو لە دەرەوەی ناوچەی سزا لە ناوچەی سزا مامەڵێکی زۆر تەندروست لەگەڵ تۆپاکات لەگەڵ ئەو هەجمانەیە کە بۆی دێتوانێ. ئەوەی لەسەر توتنهامە توتنهام بە ڕۆیشتنی هاری کین 60% هێزی خۆی لەدەست دەدا لەبەرەوەی توتنهام لە هەر سەردەمێکا بوو بێ لەگەڵ هەر ڕاهێنەرێکا بوو بێت بە بوونی هاری کین تا ڕادەیەک هێزی خۆی هەبووە و هاری کین لەگەڵ هەر ڕاهێنەرێکا بوو بێت ژمارەیەک گۆڵی زۆر باشی تۆمار کردووە تەنانەت وەرزی ڕابردوو لە خراپترین دۆخە نزیک بە 30 گۆڵی تۆمار کردووە کە توتنهام دۆخی زۆر زۆر خراپ بووە. ئەم هێرشبەرە هاوسەنگی تەواوەتی لە یانەکەدا ڕاگرتووە و لە زۆر یاریدا توتنهام تا خولەکی 60 بۆ 70 بۆ 75یش دەرفەتی حەقیقی گۆڵی نەبووە بەڵام لە نیو دەرفەتدا هاری کین گۆڵی تۆمار کردووە یان هەڵەیەکی تی بەرامبەری قۆستۆتەوانێ و ئەگەر دەرفەتیش نەبووبێت مەترسیەکی وای دروست کردووە کە گۆڵی لێ بەرهەم هاتووە بۆیە ئەوە ڕوونە کە توتنهام لە دوای هاری کین مەگەر بژاردەیەکی باشتر لە هاری کین بێنن کە ئێستا لە ئەوروپادا تۆزێک زەحمەتە. ئەوەی کە دەنگۆ هەیە ڤلاهۆڤیچ گفتوگۆی لەگەڵا دەکرێت کە ئەم دوو هێرشبەرە بەراورد ناکرێن بە یەکتر. هەرچەندە با ئەوە بڵێم هاری کین دەعمێکی زۆر گەورەی میدیای بەڕیتانی هەبوو ئەمە شانسێک بوو بۆ ئەو یاریزانە بەڵام هیچ هێرشبەرێکی دیکە لە ئێستادا ناتوانێت ئەو شوێنە بۆ توتنهام پڕ کاتەوانێ و هاری کینیش کاتێک دەچێتە بایرن میونخ وەک کاک بەهمەن ئاماژەی پێکرد بایرن میونخ زۆر بە جوانی بژاردەکەی دیاری کردووە لە دوای ڕۆشتنی لیڤاندۆڤسکیوانێ یانەکە سەرەڕمێکی نییە کە تەکمیلەی سیستەمی یاریکردنەکەی بکا لەبەرئەوەمان دەزانین بایرن لە دوای گواردیۆلا زۆر گرنگی بە کۆنترۆڵی تۆپ نادات هەر بەو شێوازە یاریکردنەی خۆی کە کلتوریەن بۆی ماوەتەوانە یانەکە بە چەند تۆپێکی خێرا دەیەوێت بگاتە نزیک گۆڵ بەڵام زۆر گرنگە لە مێژووی ئەڵمانیەکان لە مێژووی هەڵبژاردەی ئەڵمانیا لە بایرن میونخ هێرشبەرێکی سەرەڕم هەبێت بە چەشنی هاری کین بە چەشنی لیڤاندۆڤسکی، ماریۆ گۆمێز، ئەمانە کە باڵایەکی بەرزیان هەبێت، توانایەکی جەستەی باشیان هەبێت، لە کۆتا لەمسەدا یان گۆڵ تۆمار بکەن یان گۆڵ بۆ هاوڕێکانیان ئاسان بکەن، بۆیە ئەوانیش بژاردەیەکی زۆر باشیان دیاری کردووە. دەست خۆش. خولەکی نۆیە، هالاند لە خولەکی چوارە گۆڵ یەکەمی مانچستەر سیتی تۆمار. مەکینەی گۆڵە. چی لەسەر ستی بڵێین؟ سیتی سەرەڕای بۆ نمونە ڕۆشتنی گۆندۆگان، مەحریز، ڕەنگە برناردۆش لە ڕێگایە بێت، گرێبەستێکیشی کردووە کۆڤازیچ. ئەو هێزەی کە سیتی لە وەرزەکانی ڕابردووە هەیبووە هەر دەیمێنێ و ڕکابەری یاخود دەتوانین بڵێین پاڵێوراوی سەرەکی ئەم وەرزەشە بۆ بەدەستهێنانی نازناو. کاک پێشەنگ شتێکمان باس کرد لە بدایەتی پێشەکییا جەنابت باسی مەسەلەی پارەت کرد وت گواردیۆلا مانچستەر پارەیەکی زۆری بۆ گواردیۆلا خەرج کرد و بەس تۆ زانی لە 2019 وە تا ئێستا ئارسناڵ 700 ملیۆن یۆرۆی خەرج کردو بۆ ئارتێتا. بۆیە مانچستەر سیتی ئەو یانەیە گواردیۆلا ئەو یانەیە کە زوڵمی زۆر لێ ئەکرێت. بەشێکی ئەو زوڵمەش. بەس ئێستاشی لەسەر بێ پێکهاتەی مانچستەر سیتی بە بەراورد بە ئارسناڵ هەر بەهێزتر نییە؟ بەڵێ بەڵێ ئەخر ویستم ئێستا بیبەستمەوە بە دۆخێکی فەترەیەکی ڕیاڵ مەدریدەوە. مانچستەر سیتی بەڵێ بەو بەهێزییە ئەمێنێتەوە بۆ لەبەرئەوەی یاریزانەکانی هێشتا پێیانە. سەیری ڕیاڵ مەدرید کە تۆنی کروس و مۆدریچ و کاسیمیرۆ پارەیەکی زۆر کەم بوون یانی پارەکەی کڕینیان زۆر زۆر کەم بوو ڕێژەیەکی زۆر کەم بەس سەیری کە ڕیاڵ مەدرید بە بە کارڤاخال و بە مارسیلۆ و بە ئەو سیانەی ناوەڕاست و کریستیانۆ ڕۆناڵدۆ و بنزیمە چەند ساڵی بەڕێ کرد چەند ساڵ لەسەر سەکۆی نازناو مایەوە لە کاتێکا تۆ ئەبێ جیاوازی کەی لەو سەردەمەی کە ڕیاڵ مەدرید پێی بەهێز بووە بە حوکمی پارە لەو سەردەمەی کە مانچستەر سیتی پێی بەهێز بووە لە حوکمی لە سەردەمی پارەیە کاتێک کە عەینەن ئێستا چۆن ئەڵێن 100 دۆلار بە 152 هەزارە بەس فەترەیەکە گەڵا بە بە 100 هەزار بوو بە 120 هەزار بوو ئەبێت جیاوازی ئەم دوو قۆناغە بکەی کاتێک کە تۆ کاسیمیرۆ هێنی بە چەند ملیۆن یۆرۆ ئەو چەند ملیۆن یۆرۆی کاسیمیرۆ لە قۆناغێکا ئێستا بەرگریکارێکی ئاسایی بای 70 80 ملیۆن یۆرۆیە. ئەگەر ئێستا بێ پاولۆ مالدینی و نێستا و تاکیناردی و فرانکۆ باریزی و کەنەڤارۆ بێ چەنە بکەن؟ بۆیە لە دۆخێکا ئێمە باسی مانچستەر سیتی ئەکەین کە سەردەم سەردەمی پارەیە. ناکرێ ئێستا تۆ ڕەخنە لە کریستیانۆ ڕۆناڵدۆ بگری بڵێی پارەی هەڵبژارد. ناکرێ ئێستا ڕەخنە لە ئێمباپێ بگری بڵێی ئێمباپێ لەبەرئەوەی نەچێتە ڕیاڵ مەدریدەوە پارەی هەڵبژارد لەبەرئەوەی 50 ملیۆن یۆرۆ، پێم وایە 150 ملیۆن یۆرۆ مکافەئە وەرەگرێ بۆ نۆکردنەوەی گرێبەستەکەی تا کۆتایی گرێبەستەکەی لە مانچستەر سیتی لە پاریس سان جێرمان بمێنێتەوە. نابێ عەیبە بڵێی بۆ پارەی هەڵبژارد. بۆ لە ئێستا سەردەم سەردەمی پارەیە. پارە تەحەکومەکە. کاتێ ڤایناڵدۆم لە باشترین ئاستە یەکێکە لە چاکترین یاریزانەکان لە لیڤەرپوڵ بەرشەلۆنە 6 ملیۆن یۆرۆی ساڵانە ئەیاتێ لەورا پاریس یەکسەر لە 12 ملیۆن یۆرۆ. کوێی هەڵبژارد؟ پارەی هەڵبژارد سەیری ڤایناڵدۆم نەچیتە بەسەر. بۆیە مانچستەر سیتی بە بەهێزی ئەمێنێتەوە بۆ لەبەرئەوەی ڕەگەزەکانی عونسوڕەکانی تۆپی پێی پێیە لە ناوەڕاستە دیبرۆینی پێ کۆڤازیچی هێناوە من ناڵێم لە ئاستی گۆندۆگانا و یان لەو باشتر نا بەڵام یاریزانێکی زۆر باشە لە هێڵی ناوەڕاستە لە پێشەوە بین هالاندی هەیە برناردۆ سیلڤا هێشتا یەکلا نەبووەتەوە هێڵی بەرگری تۆکمەی هەیە ئەو جولیان ئەلڤارێسەکەی هەیە بۆیە بەڕاستی مانچستەر سیتی پێم وایە ئەمساڵیش ڕکابەری ئەکات. زۆر باشە بڕیار من بڕوام وایە مانچستەر سیتی هەم پێشتر لە بەرنامەکانی کە قسەتان لەسەر کردووە و وەکو ڕیکلامەکەی لیاو مانچستەر سیتی ڕیکلامی ناوێ یانێ دەزانین چ یانەیەکە و ئەوەی کاک بەهمەن وتی چ پێکهاتەیەکی هەیە چ ڕاهێنەرێکی هەیە چ دەعمێکی هەیە دەمەوێت قسەیەکی کورت لە تۆش وەرگرم لەسەر مانچستەر سیتی ئەم وەرزەش پاڵێوراوی سەرەکیە. وەڵا پێش وتەکە پێم وابێت هالاند هەبوو لە پێکهاتەی فەنتاسیا ئێستا گۆڵیشی تۆمار کردووە. وەڵا من نەمماوە دەرم کرد لە. یانی هالاندت دیاری نەکردبوو؟ نەوەڵا هێرشبەرەکانم هێرشبەری بارز نین یاخود دیار نین. یانی لە فەنتاسیا ئێستا تۆ خاڵێکی ئەوتۆ نییە لە ئێستا بەس باشە من هەم هالاندم هەیە هەم کاپتنیشم. جارێ دەستپێکە بڕیار گیان ئەوە نییە ئەڵێ لە کۆتاییا جوجەڵەکان ئەژمێررێن قسەیەکی مامۆستا تەنیا. زۆر باشە مانچستەر سیتی بۆ ڕکابەری وەرزی نوێ پێم وابێ دوو بۆ سێ بەرنامە پێش ئێستا لەگەڵ کاک بەهمەن گفتوگۆمان لەسەر کرد کە ئامادەکاریەکانی مانچستەر سیتی دەبێت ئامادەکاری دەروونی بێت پێش ئەوەی ئامادەکاری گواستنەوەی یاریزان بێت و هەر لەو بەرنامەیەدا تیشکم خستە سەرەوە کاک بەهمەن دواتر تەکمیلە قسەکانی کرد بەوەی کە یەکێک لە یاریزانەکان وەکو گرێبەستێک ئەتوانی تۆ سێری بکەیت جولیان ئەلڤارێزە کە دەکرێ ئەم وەرزە وەکو یاریزانی سەرەکی گواردیۆلا پشتی پێ بەسێ لە زۆرێک لە یاریەکاندا و ئەم شەویش وەک ڕوونە ئێستا کە یاریەکە بەڕێوە ئەچێت جولیان ئەلڤارێز لە پێکهاتەی سەرەکیدایە لە کاتێکا هالاندیش یاری ئەکات واتە هەردوو هێرشبەرەکە بەیەکەوە یاری دەکەن وەکو دوو هێرشبەر ئایا وەکو هێرشبەری ناوەندی یاریگا ئەوەی کە پێ دەوترێ ئەلڤارێز لە پشت هالاندەوە یاری بەڵێ بەڵێ ئاخر ئەگەر شەرت بێ لەناو یاریگاشا بەو شێوەیە بێ لەبەرئەوەی زۆر جار ستۆنز لە نێو ئەپەکانە یان لەناو پێکهاتەکانە کە ڕائەگەیەنرێ میدیاکان ڕاگەیەنن جۆن ستۆنز لە دڵی بەرگریدایە بەڵام وەزیفەی ئەم یاریزانە لەناو یاریگادا دەبێت بە ئیرتیکازێکی وەهمی، بۆیە ئەمانە گۆڕانکاری گواردیۆلان. ئێستا مانچستەر سیتی ئەو یاریزانەی کە لێی ڕۆشتووە گۆندۆگان، ڕیاز موحریزی لێ ڕۆشتووە، بەڵام کاڵڤین فلیپس هەیە کە وەرزی ڕابردوو گواستویانە دۆ تا ئێستا دەرفەتی وای پێنەدراوە، یاریزانێکی باش بووە لە لیدز و هەوڵیش ئەدرێ لۆکاس پاکێستا بگوازرێتەوە. ئەمانە هەیە لەسەر مانچستەر سیتی. ئەوەی کە گرنگە هێزی مانچستەر سیتی بۆ وەرزی نوێ، من پێم وایە ئەوەی لە 10 ساڵی ڕابردوو یانەکە ئەنجامی داوە و ئەوەی گواردیۆلا نەخشەی بۆ داناوە و بناغەکەی داڕشتووە کاری زۆر گەورە بووە و بۆ وەرزی داهاتووش ئەم هێزە بەردەوام ئەبێت و من پێشبینی ئەوە ناکەم مانچستەر سیتی بۆ وەرزی داهاتووش نازناوەکە لەدەست با. بۆیە وای دەبینم خوێندنەوەی من بەو جۆرەیە کە بۆ وەرزی داهاتوو مانچستەر سیتی پاڵێوراوی هەرە سەرەکییە بە ڕێژەی 60% بگرە زیاتریش لە نازناوەکەوە نزیکە. یانەی ئەرسیناڵ وەرزی ڕابردوو ململانێی باشی کرد، سوودی لە دۆخەکە وەرگرت، پێش مۆندیال بە چەند خاڵێکی باش پێشکەوت و دواتر باشمان لە یاد بێت ئەرسیناڵ وەرزی ڕابردوو کە ئەو ململانێیەی کرد لە چامپیۆنزلیگا بەشدار نەبوو. ئەم وەرزە ئەرسیناڵ لە چامپیۆنزلیگ بەشدارە، بۆ ئێمە جیاوازی دروست دەکاتەوانێ. مانچستەر سیتی بۆ وەرزی نوێ کەلێنێکی وای تیادا دروست نەبووە و ڕاهێنەرەکە ماوەتەوە، پڕۆژەکە بەردەوامی هەیە و ئەوەی کە لەبەردەست گواردیۆلایە دەتوانێت بۆ وەرزێکی دیکە و بۆ چوارەم وەرزی لەسەر یەک ئەم یانەیە بکاتەوە پاڵەوان. دەست خۆش بڕیار کاک بامن. بەڵێ. هەڵە نەبم وەرزی پێشووش مۆرینۆ لەبارەی ئەرسناڵەوە وتبووی ئەگەر هەر نۆزدەی با بڵێین نازناوەکە بەرێ ئەرسناڵ نایبا، قسەکەی مۆرینۆ هاتە دی، هەڵبەت منیش ئەو کات هەر هاوڕای بووم بەڵام گۆران هاوڕای نەبوو. قسەکە لەسەر ئەوەی ئەرسناڵ پار زۆر زۆر بەهێز دەرکەوت، ڕەنگە هەموو چاوەکان لەسەرەوە بوو بن ئەرسناڵ نازناوەکە بە بەڵام نەیبرد. ئەمساڵ ئەرسناڵ دەتوانێت قەرەبووی وەرزی پار بکاتەوە یاخود ڕکابەریەکە ئەمساڵ قورسترە بێ بە حوکمی ئەوەی یانەکانی کەش لە نمونەی مانچستەر یونایتد ڕەنگە ئەمساڵ ئامانجێکی دیکەیە بێ جیاواز لە وەرزی ڕابردوو. ڕاستە ئارسناڵ ئێمە یانی ئەگەر سەیری بازاڕی گواستنەوە بە ئارسناڵ بکەین یەکەم جار ئەنجا قسەکانمان تۆزێک مەجلیسەکە خۆشتر بکەین. ئارسناڵ کای هاڤێرسی گواستۆتەوە، پابلۆ ماری ڕۆشتووە، ڕیز نیلسن عەقدەکەی تازە کردۆتەوە، ویلیام سالیبا عەقدەکەی تازە کردۆتەوە، جوارین تیمبەرسی هێناوە، دیکلان ڕایسی هێناوە، باشە ترۆستین ڕۆشتووە، مایتلاند ڕۆشتووە. بازاڕێکی گەورە نییە. یعنی تۆ بێی ڕکابەری مانچستەر یونایتد بکەی کەم پێم وایە یەکەم جار باسی مانچستەر یونایتدمان بکردایە کە مانچستەر یونایتد بەڕاستی ئەمساڵ ئەیەوێت نازناوەکە بەدەست بێنێت ئەیەوێت بێتە پێشەوە یعنی هیچ نەبێ هیچ نەبێ بە ئیسراحەت دووەمی پرێمەرلیگ بێت نەگەوەی کە بڵێن وەڵا ئی ئامانجی مانچستەر یونایتد ئێستا ئەوەیە بگاتە چامپیۆنز لیگ بەڵام قسەکەی قسەکە لەسەر ئارسناڵ ئەوەیە کە ئارسناڵ چەکی وای پێ نییە لەو لەو کێشمەکێش و لەو لەو فەوزا گەورەی کە لە پرێمەرلیگا هەیە ئەو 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 ململانێ گەورەی کە لە سەرەوە هەیە بۆ بردن ئەو گەورەیە هەیە لە خوارەوە ئەو گەورەی هەیە لە ناوەڕاستە بۆ لەبەری تۆ کۆنفرانس لیگ هەیە خولی ئەوروپیت هەیە کەواتە لە پرێمەرلیگا من هەمیشە وتومە بردنی پرێمەرلیگ هێندەی بردنی چامپیۆنزلیگ قورسە و هەمیشە ئەوەش ئەڵێم پرێمەرلیگ بچووکەکان خۆشیان کردووە گەورەکان ئێستا بە پێچەوانەوە تۆ سەیری ئیسپانیاکە کاتێک کە لیڤانتی و لیگانێس یاریەکەن زۆر چێژێکی وای نییە. کاتێ بەرشەلۆنە ڕیاڵ مەدرید ئەتلەتیکۆ مەدرید سیڤیە یان ڤالنسیا یاریە کات ئەمانە تۆزێک خۆشی لێ بینین بەڵام کاتێ تۆ سەیری یاری برینتفۆرد و کریستال پاڵاس بکە سێکی ململانێک تیا کاکە بۆ ئەگەینە پرێمەر بۆ سەیری پرێمەرشیپ بکە بزانە ئەو ململانێیە چییە لە پرێمەرشیپە لە خولی پلەیەکی ئینگلتەرا. من پێم وانییە ئارسناڵ بتوانێت ئەمساڵ ئەو ڕکابەر ڕاستەقینە بێت لە پرێمەرلیگ. یانی دەتوانین بڵێین ئەوەی کە پار لە دەستی دەرچوو زەحمەتە. زەحمەتە چۆن پاریش باسی دۆرتموندمان کرد. ئەکرێ پێم بڵێ ئەوەی پار لە دەستی دەرچوو چی بوو؟ ئەزانی چی هەڵەکە هەڵە نەبوو ئارسناڵ جاری وایە تۆ یارییە نایە لەگەڵتا. بۆ منە سێ یاری لەسەر یەک لە بردنەوە بێبەش بوو ئەمە دووری خستەوە ئیتر چانس یاوەری نییە تۆ ئەو ساڵی کە بەرشەلۆنە هەموو شتێک کۆتایی هاتووە لە ناو کامپنووە ڕاوڵ تامۆدۆ هەموو شتێک هەڵەگێڕێتەوە مێزەکە هەڵەگێڕێتەوە بەسەر بەرشەلۆنە یا ڕیال مەدرید نازناوەکە بەدەستێنێت تا تا کۆتا لەحزە مانچستەر سیتی لەگەڵ کوینز پارک رینجەرز مانچستەر یونایتد پاڵەوانە لە یاریگای ئۆڵترافۆرد بەڵام سەیرەکەی ئەگوێرۆ هەموو شتێک هەڵەگێڕێتەوە بۆیە ئیتر ئەمە یارییە بەڵام ئارسناڵ پار بۆ هاندەری ئارسناڵ ئەمە بۆ تۆپی پێ ناڵێم بۆ هاندەری ئارسناڵ پار تامی بردنی نازناوێکەیە بەرەوەی ئارسناڵێکی زۆر بەهێزمان بینی ئارسناڵێکی زۆر باشمان بینی بەڵام. کە ئەبینیت کورسی یەدەگی ئارسناڵ ئەو هێزە زۆرەی نییە کە ململانێ بکات. کاک پێشەنگ تۆ ڕاهێنەریت خولەکی حەفتایە تیپەکەت گۆڵێکی لێکراوە گۆڕانکاریەک بکەیت هێرشبەرێک بکەیتە ناوەوە بۆ هێرشبەر ئەخەیتە ناوە؟ بۆی گۆڵ. کەواتە ئەو هێرشبەرە دەبێت زۆر باش بێت. ئەزانی چ تیپێک بەهێزە؟ ئەو تیپە بەهێزە کە یەدەگی بەهێزی هەیە. ئەو تیپە بەهێزە کە یەدەگی بەهێزی هەیە. ناکرێت تۆ ئێستا لە لە ریال مەدرید بۆ منە باس بکەی یاریزانێک و ڤینیسیۆس جۆنیۆر دائەنیشێنیت ئەبێ یاریزانی بێنیت لە ڤینیسیۆس جۆنیۆر باشتر بێ بۆی ئەو وەزیفەیە ئەو ئامانجێتە بیپێکێ. بۆیە ینی ئارسناڵ یەدەکی باشی نەبوو پار هۆکارەکەی لە دەست دەرچوونی پێم وایە یەکێک لە هۆکارەکان نەبوونی یەدەکی باش بوو. بڕیار جان کاک بامەن ئاماژەی بەوە کرد پار ئەتوانین بڵێین هاندەرانی ئەرسناڵ تامی بردنەوەی نازناوەکەیان کرد بەڵام بەرزیان نەکردەوە و ئاماژەی بەوەش کرد ئەوەی کە پار لەدەستچوو زەحمەتە ئەمساڵ باسی بکەین و یان قەرەبوو بکرێتەوە. قسەی تۆ لەسەر ئەرسناڵ، ئامانجەکانی ئەرسناڵ، ئەو مێرکاتۆی کە کاک بامەن ئاماژەی پێکرد کە یانەکە کردوویەتی، چی لێ خوێنیتەوە؟ ئەرسناڵ دەیەوێت چی بکات؟ بە چی بگات؟ دۆخی ئەمساڵی ئەرسیناڵ قورسە کاک پێشەنگ. لەبەرئەوەی جیاوازی هەیە، رکابەرەکان جیاوازن، لێڤەرپوڵ کۆمەڵێک گۆڕانکاری کردووە، چێڵسی لە پاکسازییایە، مانچستەر یونایتد زیاتر خۆی گرتووە، نیوکاسڵ هاتۆتە نێو کێبڕکێی پلەکانی پێشەوە، بۆیە ئەرسیناڵیش هێندە ئاسان نییە ئەم وەرزە بتوانێت بە هەمان ریتم بڕوات، هەرچەندە وەرزی رابردوو ئەگەر پێکانی سالیبا نەبوایە لە نازناوەکەوە نزیک بوو، چونکە پێکانی ئەو بەرگریکارە کاریگەری زۆری دروست کرد و ئەمەش خاڵی لاواز بووی کە تیپێک بە پێکانی بەرگریکارێک هێڵی بەرگریەکەی هێندە پاشەکشێ بکات. بۆ وەرزی نوێ ئەرسیناڵ لە چامپیۆنزلیگا بەشدارە، لە پرێمەرلیگ لەگەڵ زایدەن دوو جامی نێوخۆی ئینگلتەرا. دۆخەکەی قورسە و ئێستا شێوازی یاریکردنی ئەرسیناڵیش ئاشکرا بووە، لەبەرئەوەی وەرزی ڕابردوو شێوازی یاریکردنەکەی ئارتێتا کە قورسایەکە دەکەوتەوە سەر ئۆدیگارد و ساکا و مارتینێلی لە باڵەکانەوانێ فشاری زۆریان نەکرد تا ڕادەیەک ئاشکرا بووە. وەک چۆن خودی گواردیۆلا هەموو وەرزێک گۆڕانکاری بچووک دەکات لە پلانەکانیا، ئەم وەرزە ئارتێتاش ئەرکی قورسە وەکو ڕاهێنەر کە دەبێت گۆڕانکاری لێ ببینین بۆ ئەوەی ئەرسیناڵ تووشی پاشەکشە نەبێت و لەم لە وەرزی ڕابردووش باشتر دەربکەوێت. سەرەڕای هەموو ئەمانەش من پێم وایە ئەرسیناڵ بەو پێی کە لەسەر سیستەمێک یاری دەکات لەبەرئەوەی ئارتێتا سیستەمی دروست کردووە و زۆر گرنگی بە یاریزانی ناوچەی 14 ئەدات کە ئۆدیگار سەرپەرشتی دەکات تا ڕادەیەک یانەکە سەقامگیرێکی پێوە دیارە بەڵام وەکو ئاماژەم پێکرد پێویستە گۆڕانکاری ببینین بە تایبەتی لە دوای هاتنی کای هاڤێرتز دەکرێت ئەم یانەیە سوود لە تۆوە بەرزەکانیش وەربگرێت، سوود لەم هێرشبەرە وەربگرێت و سوود لە یەدەگەکانیش وەربگرێت، ترۆسارد و کۆمەڵێک یاریزانی دیکەش، تا ئەوەی بزانین ئارسیناڵ بە راهێنەرایەتی ئارتێتا لەمە زیاتر پێشکەش دەکات، هەڵسەنگاندنێکی زیاتر بۆ ئارتێتا بکرێت، بەڵام لەگەڵ ئەوەشا وەک وتم یانەکانی دیکەش نوێبوونەوەیان بینیوە، قورسە ئەرسیناڵ بتوانێت لە پلەی دووەمیشا ئەم وەرزە رکابەری بکات. ئێمە کێ دەتوانین بڵێین ئەستێرەیە لە ئەرسناڵ و ئێستا سەرکردایەتی ئەو تیپە دەکات؟ دەتوانێ ئەو قورسایانەی بۆ نمونە لە نمونەی ئەوەی بۆ تۆتنهاممان باس کرد کە هاری کەینە، کێ لە ئێستایا لە ئەرسناڵ ئەو دەورە دەبینی؟ ئەوەی کە ڕۆڵەکە دەبینێت ئەگەر ئەگەر کۆی یانەکە سەیر کەین ئارتێتا کۆتا قسە دەکات ئارتێتا خۆی پلانەکان دادەڕێژێ ئەمە شتێکی دیکە لەبەر یاریزان لە سەرو ئارتێتاوە نییە لە توتنهام جیاواز بووە هاریکین هەمیشە ڕۆڵی هاریکین زۆر کات لە سەرو ڕاهێنەرەوە بووە بەڵام لە ئەرسیناڵا ئەوە ئارتێتایە ئاڕاستە یانەکە دەکات خاڵی بەهێز یانەکە بەڵام وەکو پێگاتە وەکو یاریزان ڕۆڵێکی گەورە لەسەر ئۆدیگاردە وەکو لایەنی تاکتیکی ئەگەنا وەکو سەرکردەی حەقیقی وەرزی ڕابردوو شاکا هەوڵی دەدا ڕۆڵ بگێڕێت، بەڵام وەکو ئەوەی کە سەرکردایەتی هێرشەکان بکات، لە تۆپ دابەشکردنەکان، لە تاکتیکیەن یانەکە بجوڵێنێت، ئۆدیگارد ئەو ئەرکەی لەسەر شانە. دەست خۆش کاک بامەن. یەکێکی تر لەو یانانە کە من هەستەکەم لە پاشەکشەیە و جوڵەکانی لە بازاڕی گواستنەوەیە ئەوەندەی جوڵەی دەرچوونی ئەستێرەکانێتی جوڵەی هێنانی ئەستێرە نییە لیڤەرپوڵ. ئەوەی کە بەلامەوە سەیرە لێت ناشارمەوەیە کە کڵۆپ چۆن بەم دۆخە ڕازیە لە کاتێکا تۆ تەنکیە کە لێی دەڕوا زەڕورە پڕ بکرێتەوە بۆی بەردەوام تۆ ئاوی تیابێەوە سوزان پێداویستیەکانی خۆتی پێجێبەجێکی ئەم لیڤەرپوڵێک ئێستا من ئەیبینم جۆرێ لە جۆرەکان شڵەقاوە توانین بڵێین وردە وردە خەریکە بەس خڵتە دەمێنێتەوە. ڕاستە. ئەم خڵتەیە. لەگەڵ فەلسەفە و بیرکردنەوەی ئەم ئەڵمانییە کە یۆرگن کلۆپە یەکەگرێتەوە؟ و بەتەمای چی ئەم یانەیە پڕۆژەیەکەی چی؟ بیرکردنەوە و شێوازی یاریکردنی لیڤەرپوڵ، هاندەری لیڤەرپوڵ ڕێک ئەڵێی خوا بۆ کەسایەتی و شێوازی یۆرگن کلوپی داناوە، چونکە یۆرگن کلوپ یەکێکە لەو ڕاهێنەرانەی نازانێ دانیشتن لە هاوشێوەی کۆنتیە، لە هاوشێوەی دیگۆ سیمیۆنیە، بەڵام قسەکە لەسەر ئەوەیە کە لیڤەرپوڵ کۆمەڵێک گرێبەستی خراپی کرد لە وەرزەکانی ڕابردووە، یانی تۆ سەیری هەموو گرێبەستەکانی زۆربەی لە هێڵی ناوەڕاستا بوو، لە هێڵی ناوەڕاستا یاریزانەکانیش یەک شێواز یاریکردن، بۆ نموونە فابینیۆ، نابی کەیتا، هێندەرسۆن، میلنەر، ئارسەر، تیاگۆ ئەلکانتارا، یانی ئەم یاریزانانە هەر یاریزانی هەموو یاریزانی دیفاعین، یاریزانی بەرگرین، لایەنی بەرگری زاڵە بەسەریانە. بە پێچەوانەوە تۆ سەیریکە بەرشەلۆنە جاران چاڤی و ئینێستا و بۆسکێتی هەبوو، بۆسکێت بەس مۆزیع بوو تۆپی دابەشە کرد، ئینێستا گەڕایەوە، چاڤی سانع بوو، ئینێستا گۆڵیە کرد. ڕیاڵ مەدرید لای من کە پێم وایە ئەمە ئەم سێ یاریزانە ئەبێ بۆ مێژوو باس بکرێت، تۆنی کروس و مۆدریچ و کاسیمیرۆ. کاسیمیرۆ شەڕەکەی بۆ کردیت، وەک چۆن ئەرجەنتین جامی جیهانی و کوپا ئەمریکای بەدەستهێنا، دیپاول و پارێدێس شەڕیان ئەکرد بۆ میسی، خوێنیان ئەڕشت، میسی بە کەیفی خۆی یاریی ئەکرد و ئەوەیش کاسیمیرۆ ئەوەی ئەکرد. مۆدریچ پێم وایە ئەگەر ئینسان بە سییەکانی هەناسە بات، سی ڕیاڵ مەدرید مۆدریچە. کروس ڕۆڵی ڕاهێنەرە بینێ لە یاریگایە، بە ڤینیسیۆس جۆنیۆر ڵێ بچۆ یا با پاسەکەو بمە لە سنای یاریەکە پاسەکەی یاتێ تۆپەکە بۆ رۆدریگێر هێڵیا گۆڵی پێ تۆمار کرد. بۆیە ڕیاڵ مەدرید پێی وتین ئەگەر ئەتەوێت هێڵی ناوەڕاستت بەهێز بێت ئەبێ سێ ستایلی جیاواز یاریکردن هەبێت لە ناوەڕاستە. کە لیڤەرپوڵ نەیبوو. لیڤەرپوڵ نەیبوو. ئەمە کێشەکە بوو. بۆیە پێم وایە لیڤەرپوڵ پێویستی بە لە هێڵی پێشەوە یاریزانی باشی هەیە، بەڵام جێگرەوەی مانی باش نییە. دیاس، دیگۆ جۆتا، ئەو یاریزانە هۆڵەندییە گاکپۆ، ڤان دایک گەورە کراوە لە حەجمی خۆی. هێڵی بەرگری لیڤەرپوڵ بەڕاستی باش نییە، ڕۆبەرتسۆن و ئارنۆڵد دوو یاریزانن، ئەو دوو یاریزانە زۆر زۆر گەورە کران، بە هەردووکیان من پێم وایە ڕۆڵێکی زۆر گەورەیان نەگێڕاوە لە لیڤەرپوڵە کە هێندەی لایەنی هێرشبەریان زاڵە لایەنی بەرگریان بێگومان پێم وایە ڤان دایکیش زۆر زۆر گەورە کرا لە حەجمی خۆی زۆر ئەگینا لە کاتێکان پێم وایە لیساندرۆ مارتینێز کاتۆتە مانچستەر یونایتدەوە ئاستی بەرز پێشکەش ئەکات، بەڵام سەیرکەی چونکە میدیا گەورەی نەکردووە ئەو هێزە زۆرەیان نەیاوەتێ وەکو ڤان دایک. بەڵام من پێم وا نییە لیڤەرپوڵ ڕکابەری ڕاستەقینە بێت. Big Four لە Big Four یشا نابێ؟ تەسەورەکەم لە Big Four ا بێ، بەڵام من پێم وایە سەرنجەکان ئەمساڵ لەسەر دوو مانچستەرەکە ئەبێت، پرێمەرلیگ لە شاری مانچستەر وا تەسەورەکەم. بڕیار جان، کاک بامەن ئاماژە بەوە ئەکا لیڤەرپوڵ ئەتوانین بڵێین لە قەیرانێکی قووڵایە، ڕەنگە یەکێ لە چوار پلەکەی پێ ببڕێ، بەڵام ئیتر لیڤەرپوڵ ئەو لیڤەرپوڵە نییە کە ئومێدی ئەوەی لەسەر هەڵچنی لە ناوخۆیە ڕکابەری بکات، چ بگا بەوەی کە لە چامپیۆنزلیگ و لەسەر ئاستی کیشوەری بتوانێ ڕکابەر بێ. ئەو لیڤەرپوڵە تۆش بەو شێوەیە بینی و چی ئەو دۆخە چارەسەر ئەکا کە ئێستا بۆم یانە دروست بوو؟ ئەوە واقیعە لێڤەرپوڵ مێرکاتۆی گەورەی نەکردووە، بەڵام لێڤەرپوڵ خاوەنی ڕاهێنەرێکی گەورەیە، کەسایەتیەکی گەورەیە، ڕاهێنەرێکی زۆر جوان. کاک پێشەنگ ئێوارەی ئەمڕۆ کلوب لە کۆنگرەی ڕۆژنامەوانەکەیدا ڕۆژنامە پەیامنێرەکان ویستیان ئیحراجی کەن. هەواڵی ئەوە هەبوو لێڤەرپوڵ هەوڵی مۆسێس کاسێدۆی داوە و نزیک بە 110 ملیۆن پاوەندیان پێشکەش کردووە بۆی لە برایتۆن بیگواستنەوانێ. کاتێک ئەم پرسیارە ئاڕاستەی کلوب کرا وتی بەڵێ وایە ئێمە لەگەڵ برایتۆنا ڕێکەوتمان کردووە وی ڕاستە و خۆ پەیامنێرەکان بۆی ئیحراجی کەن وتیان باشە ساڵی 2016 کاتێک پۆگبا دەگەڕێتەوە مانچستەر یونایتد و مانچستەر یونایتد 100 ملیۆن یۆرۆی پێدەدات بەڕێزت لەناو کۆنگرەی ڕۆژنامەوانەکە وتت مانچستەر یونایتد چۆن کاری وا ئەکات ئەمە ئەمە کارێکی شێتانەیە و من ئەگەر ڕاهێنەر بم ئەو کارە ناکەم و و تۆ دژی ئەمە وەستایتەوە کە کە یاریزانێکی وەکو پۆگبا 100 ملیۆن یۆرۆی پێ بدرێت. ئەم ڕاهێنەرە کە کلوبە و زۆر گەورەیە و ڕاهێنەرێکی زۆر جوانە و کەسایەتیەکی گەورەی هەیە لە کۆنگرەکە وتی بەڵێ من ئەو قسەیەم کرد و هەڵە بووم. دیانی پیا ئەنێم هەڵەم کرد ئێستا تۆپی پێ گۆڕاوە ئەوەی کە یانەکانی خولی سعودی ئەنجامیان داوە و هەندێک یانەی دیکەش کردویانە ناهاوسەنگیەکی دروست کردوە ڕاست نابێتەوانێ بۆیە ئێمەش ناچارین شوێنی بکەوین. بۆیە کاتێک ئەم ڕاهێنەرە دیان بە هەڵەیەکی خۆیدا دەنێت کە حەوت ساڵ پێش ئێستا کردوێتی و خۆی لێ نادزێتەوانێ و لە پەیامنێرەکان توڕە نابێت و هەڵایەکی ئیعلامی دروست ناکا، کەواتە من پێم وابێ لێڤەرپوڵ خاوەنی ڕاهێنەرێکی گەورەیە و ڕاستە دوو مێرکا دوو یاریزانی گواستۆتەوە چەند یاریزانێکی لێ ڕۆشتووە من هاو هاوڕام لەگەڵ قسەکانی کاک بەهمەنە ئەو کۆمەڵە یاریزانەی لە هێڵی ناوەند چەند وەرزێ پێش ئێستا گواسترانەوانێ لەو چەشنە نەبوون کە لە ئاست گەورەی لێڤەرپوڵدا بن بەڵام گاکپۆ کە لە زستانی ڕابردوو گواستراوەتەوانێ گەڕانەوەی لویس دیاز لە پێکان ئەم وەرزە دەبێت داروین نونێز هەماهەنگیەکی باشتری هەبێت، ئینسجامێکی باشتری هەبێت، کڕینی سۆبۆسلای، ماک ئالیستێر، وا هەست دەکەم ئەگەر بێت و پێکان نەبێت لەبەرئەوەی دۆخی لێڤەرپوڵ بەو جۆرەیە تەقەبولی پێکان ناکات، یانی یانەکە مادەم مێرکاتۆی باشی ئەنجام نەداوە بە یەک پێکان بە دوو پێکان پەکی دەکەوێت، بۆیە ئەگەر لە پێکانی زۆر قورس دوور بێت کە وەرزی ڕابردوو بەسەر لویس دیازا هات، پێم وابێت لێڤەرپوڵ باشتر ئەبێت لە وەرزی ڕابردوو. دەتوانێت تا ڕادەیە ڕکابەرێکی باشتر بکات. دەست خۆش. ئەچینە سەر مانچستەر یونایتد پێت وا بوو ئەم وەرزە وەرزی یەکێ لەو دوو یانەیە بێ یا یونایتد وا تەسەورەکەم مەرجیش نییە وا بێت چونکە چۆن ئەم ڕۆیایە بۆ دروست بووە مانچستەر یونایتد چی کردووە و ئومێدێکی وای دەتوانی لەسەر هەڵبچنی؟ کارەکانی وەرزی ڕابردوو گەواهیدەرە بۆ کە کاتێک کە تۆیت تەقیمی کارەکانی پیپ گواردیۆلا ئەکەیت بە جۆرێک لە جۆرەکان بێڕێزی ئەکرێ بەرامبەر ئەو کارەی کە گواردیۆلا کردوێتی بۆی کە چامپیۆنزلیگ بەدەست بێنێ و پرێمەرلیگ بەدەست بێنێ ئەمە زوڵمێکی گەورەیە لە گواردیۆلا زوڵمێکی گەورەیە لە شێوازی یاریکردنی مانچستەر سیتی و گواردیۆلا بەری گواردیۆلا کاری بۆ کرد زانە پێش گواردیۆلا مانچستەر سیتی چۆن هات پرێمەرلیگی بەدەست هێنا و ئێستا چۆن پرێمەرلیگ بەدەست هێنێ بۆیە ئەبێ ڕێزی لێ بگیرێت لەو کاری کە گواردیۆلا بۆ مانچستەر سیتی کرد، ئێستاش تین هاگ لە فەترەیەکی زەمەنی کەمە کاری زۆری بۆ مانچستەر یونایتد کردووە، یانی تۆ سەیرکە بێ ڕاهێنەر خاوەنی ئەو جورئەتە بێت گەورەترین یەکێک یانی گەورەترین یاریزانی تیپەکەت یەکێک لە باشترین یاریزانەکانی مێژووی تۆپی پێ کە کریستیان ڕۆناڵدۆیە بیکەیتە دەروی پلانەکانە. کریستیان ڕۆناڵدۆ لە فەترەی یاریکردنیا بۆ مانچستەر یونایتد لە سەردەمی تین هاگا گەورەترین کێشە بوو مانچستەر یونایتد. کێشە یەکسەر سلبیەکە وەری مەگرن بەڕێزان. یعنی کالم کێشە ئاعتیادیە بەس قسەکە لەسەر قسەکەم تەواو نەکردووە وەکو وەیل للمصلینەکەوانی. گەورەترین کێشە بوو لە چی؟ ڕۆناڵدۆ گۆڵی بکردایە مانشێت بوو، گۆڵی نەکردایە مانشێتی ڕۆژنامەی سەن و میرەر و زا ئەتلەتیک و ئیندیپێندنت و ئەوانە بوو. یەدەگ بوایە مانشێت بوو. سەرەکی بوایە مانشێت بوو. بۆ لەبەرئەوەی لە خولەکی 70 دایانیشان گۆڵی ناکرد. ئەمە تەئسیری کردبووە سەر دۆخی دەروونی کریستیانۆ ڕۆناڵدۆ. بە سلبی بی یا بە ئیجابی. ئێستا تۆ پێش ئەوەی بێیتە ستۆدیۆ یان ئێستا ستۆدیۆکە پۆستێک ببینی لە فەیسبوک بنووسن پێشەنگ عومەر یان پێشەنگ پێشەنگ غەفور پێشەنگ غەفور باشترین پێشکەشکار لە کوردستانە شتێک کرد ینی کاردانەوەیکی بێت لە شت کاردانەوەیکی ئەنزیمی دەبێ بۆ بۆ ئەم دۆخ بە پێچەوانەوە ئەگەر بڵێن دیسلبیەک بڵێ وانە کاریگەری بێ بۆ ئەمە تاسیری بۆ سەر ژووری خۆگۆڕینی مانچستەر یونایتد تین هاگ ئەمەی کرد و دواتر تین هاگ گرنگترین شت چییە تۆ ئەو یاریزانانە بێنی کە لەگەڵ بیرکردنەوە و یاریکردن و شێوازی یاریکردنی تۆیا ئەگونجێ. ئەو یاریزانانەی هێناوە کە بەدڵی خۆیەتی. دیخیا ڕۆشتە دەرەوە. گۆڵچێکی ئۆنانای هێناوە. باشە لەوێ لیساندرۆ مارتینێزی هێناوە. هەوڵی زۆر بۆ دیۆنگا دیۆنگ نەهات. یاریزانە بەرازیلەکە لە باڵی چەپا یارییە کرد کاک ئەنتۆنی. ئەنتۆنی هێنا. مەسەن ڕاشفۆرد زۆر زینوو بۆ لە سەردەمی ئەوە. بەڵام ئێستا قسە لەسەر مانچستەر یونایتد کێشەی مانچستەر یونایتد چییە؟ نەبوونی سەرەڕمێکی زۆر بەهێزە لەناو box ی تیمی بەرامبەر، چونکە ڕاشفۆرد لە سەرەڕمە یاری ناکات. بەڵام توانی پڕی کاتەوە. پڕی کاتەوە، بەڵام تۆ ئەگەر تۆ لە شوێنی خۆتا بەهێزی مەسەلەن دوورخستنەوەی ماگوایەر ئەمە بۆ خۆی ینی هێزی تین هاگە ئەبێ ڕاهێنەر کە خاوەنی بیرکردنەوەی تایبەتی خۆی بوو ئەبێ ئەم تیپە بەرەو پێش بچێت و خاوەنی کەسایەتی بێت ئەو یاریزانانەی داواکات ئیدارەی تیپەکە بۆی بێنێت. فریکسۆنی نوێیە بۆ. ئەزانی چی هەنێ قسە هەیە جاری وایە دەست بۆ بردنی قورسە یانی مەسەلەن بۆ نمونە مارادۆنا و لیۆنێل میسی کاتێ تا مارادۆنا خوای گەورە لێی خۆش بێت خوا بە ڕەحمە ساروانی هەنێ بینەر بڵێ با بە کافر بوو با بە چی نا خوای گەورە بە ڕەحم و خوای گەورەی شڵە خاتە باشتە بەڵام ئەرجەنتینەکان وانە پێیان قورس بێت بوونی مارادۆنا یەکێک بوو لە. فشارە زۆر سلبیەکان لەسەر لیۆنێل میسی بوو لە کاتی پاڵەوانێتیەکانە. دیسان ئەمە بۆ فێرگسۆنیش ئەم قسەیە ئەکەم، فێرگسۆن نزیکەی 27 ساڵ ڕاهێنەری مانچستەر یونایتد بوو، زۆر نازناوی نێ بەدەست نێنا لەو 27ەیە چەند نازناوی بەدەست هێنا. من ناڵێم ڕاهێنەرێکی گەورە نیە، ڕاهێنەرێکی زۆر زۆر گەورەیە، ڕاهێنەرێکی گەورەی یعنی گەورەی لە مێژوو تۆپێ. غیابی گەورەبوونی یانەکانی تری ئینگلتەرا. ڕاهێنەرێکی گەورەیە، بەڵام ئێستا فێرگسن ئەنێ کات لەوانەیە بار بێ بەسەر مانچستەر یونایتدەوە تەداخول کردن و ئاراستەکردنی تیپەکە و تایبەت کە تەمەنێکی قسە قسە خۆی تۆ ئینەکەی ئەوە تی کابرایەک تی کابرایەک هینی کردبوو ئاوە گوێیان لە ئەخبار گرتبوو تۆزێ گوێی گران بوو توی ئەوە ئەڵێ چی ئەخبارەکە وتی وەڵا ئەڵێ تەنێک ئەیا بەلای زەویا سێ ئەونەی گۆی زەویە بێ لەوانەیە بەر زەویش بکەوێ کابراش وتی کورە ئەچین بۆ ئێران جا وازانێ تر بێ قسە قسەی خۆیە بێ فێرگسێن تا تەمەنی ڕۆشتووە وازانێ بێ قسە قسەی خۆی بێ بەڵام تینهاک ئەتوانێ مانچستەر یونایتد بخاتە سەر سەکۆی ناسناوەکان بەڵام پێویستی بە کاتە تۆ حساب کە سەیری کلوب کە سەیری ئارتێتا کە 2019 کە 700 ملیۆنی بۆ خەرج کراوە سەیری گواردیۆلا کە چەند تاکەی نازناوەکەی دەتوانین بڵێین سەرەتاکەی باشە سەرەتایەکی باشە ئاماژەکان باشن بەڵێ. سەرەتاکەی باشە داهاتووەکەی چۆنە بێ بڕیار؟ تێن هاگ وەک ئەوەی کە کاک بەهمەن ئاماژەی پێکرد هاوڕام خاوەنی کەسایەتییەکی زۆر بەرزە و ڕاهێنەرێکە خۆی قسەی کۆتایی ئەکات ئەمە خاڵی بەهێزی ئەم ڕاهێنەرەیە بەڵام ئەوەی کە من زۆر پێی سەرسام بووم و ئێستەش پێی گەشبینم وەرزی ڕابردوو چ گرێبەستێکی ئەنجام داوێ بە خواستی خۆی لەناو یاریگادا و گرێبەستانە یاری زۆر باشیان کردووە لەوانە کاسمێرۆ، ئانتۆنی، لیساندرۆ مارتینێز هەرسێکی بژاردەی خۆی بوو بەڵام بوونە سیانێکی زۆر باش بۆ مانچستەر یونایتد و ئەم وەرزەش بۆ هاوین سێ گرێبەستی دیکەی کردووە کە بەڕاستی دوانیان ئەگەر بێت و تین هاگ نەبوایە من گومانم بۆ دروست دەبوو کە سەرکەوتوو بن. ئۆنانا ئەوە گۆڵچێکی گەورەیە لەگەڵ ئینتەر میلان و لەگەڵ ئەیاکسیشە لەگەڵ تین هاگ کاری کردووە و ئەوەیان قسەی لەسەر نییە بەڵام ماسۆن ماونت کە ئەستێرەیەکی زۆر دیار نەبووە لە چێڵسیدا و تین هاگ ئەیگوازێتەوانێت بەڕاستی یانی بەو پێی کە وەرزی ڕابردوو گرێبەستەکانی سەرکەوتوو بوو ئێستاش دەڵێم ڕەنگە ئەم ڕاهێنەرە خاڵێکی بەهێزی لەم یاریزانەدا دۆزیبێتەوان و بۆیە گرێبەستی لەگەڵا کردووە و ڕاسمۆس هۆلیونیش لە بۆ سەرەڕم یانەکە نزیک بە 70 ملیۆنی پێدرا و لە ئەتڵەنتا بووە و گۆڵکاری خولی ئیتاڵیش نەبووە تەنها ئەگەر پیاڵە نەبم 15 بۆ 16 گۆڵێکی تۆمار کردبێت بە کۆی هەموو پاڵەوانێتەکانی ئەتڵەنتا ئەمانە جێگای سەرنجن بەڵام دووبارە ئەڵێم دیارە تینهاگ ڕۆڵێکی گەورەی هەیە و بیرکردنەوەیەکی زۆر باشی هەیە لەم گرێبەستانەدا، ئەزانێت چۆن ئەم یاریزانانە لەگەڵ یانەکەدا بگونجێنێت. من ڕاستەوخۆ چمە سەر چێڵسی ببورە بۆی کە کات زۆر کەم ماوەی کە مێنێتەوە کاک بەهمەن بێت. یانەی چێڵسی کردی بە دووەر ئەس خەزا ئێ. بە سەرکردایەتی بە ڕاهێنەرایەتی پۆچەتینۆ ئەم وەرزە وەرزی دروستکردنی پێکهاتەیەکی سابتە کە لە دوای تۆماس تۆخێلەوانەیە پێکهاتەی سابت نەبووە لە چێڵسیدا و لەگەڵ ئەوەشدا بەڕاستی پۆچەتینۆ لە دروستکردنی پێکهاتەیەکی جێگیر بۆ یانە سەرکەوتووە، لە توتنهامیش ئەوەمان بینیوە، بەڵام لەگەڵ بەردەوامبوونیدا پۆچەتینۆ کێشەی هەیە. ئەم دۆخەی ئێستای یانەی چێڵسیش پێویستی بە پۆچەتینۆیەکە کە پێکهاتەیەکی سابتی بۆ دروستکا و پاکسازییە بکەن لەو یاریزانە زۆرەی کە هەیە لە یانەکەدا تا ئێستا نەگەیشتوونەتەوە ی پێکهاتەیەکی سابتە بێت لەگەڵ لەگەڵیشیدا یەدەگێک بۆ پاڵپشتییە بێت. بەڵام بڕیار ئەگەر دیقەت بەی ئەوەی کە لێی ڕۆشتووە لە چڵسی ئەتوانین بڵێین ئیتر وەختی پاکتاوەکەیە یانی دەستی پێ کردووە ئەمێنێتەوە سەرەوەی گرێبەستەکان چین بۆ یانەکە ئەکرێ دەکەمە پرسیار بۆ کاک بامن چڵسی ئەو هەنگاوانی کە دەستی پێ کردووە خوێندنەوەی تۆ بۆی دەتوانێت پۆچیتینۆ ئەوەی کە لەگەڵ تۆتناما پێی نەگەی لەگەڵما پێی بگا لە نمونەی بردنەوەی نازناوەکە؟ قورسە کاک پێشەنگ لەبەرئەوەی هاتوەتە سەر ماڵێکی وێران. بۆچی وێران؟ کاتێک کە یاریزانێک ئەچێتە تیپێکەوە، من هەمیشە وتومە تۆپی پێ بریتیە لە سێ ژوور، ژوورێک ژووری کارگێڕی، ژوورێک ژووری خۆگۆڕین، ژوورێک ناو یاریگا. کەواتە چەند مەسافە هەیە؟ دوو مەسافە هەیە لە بینی ئەم سیانەیە. ئەگەر کێشەیەک هەبێ لە بینی ئیدارە لەگەڵ ژووری خۆگۆڕین ئەم کێشەیە قورسە قورسە لەبەرەوەی مثلەن لە بەرشەلۆنەیا بینیمان. کاتێک کە بارتۆمیۆ ئێستاش دادگایەکەی دادگای سکاڵای لەسەر لەسەر ئەوەی کە هاتووە ئەیەوێ ئابڕووی میسی و پیکی بەرێ و پارەی یاوە بۆ بڵاوکردنەوەی زانیاری نادروست و زەختیان لەسەر دروست کات، ئەمە بەرشەلۆنەی بەو دۆخە خراپە برد کە بەرشەلۆنەمان بینی کە چی لێ بەسەر هات. کێشەیەکی تر هەیە ئەو کێشەیە ژووری خۆ گۆڕین بۆ ناو یاریگا، ئەم چارەسەرکردنی ئێمە پێویستی بە کەسانی بە ئەزموونە، بەڵام کێشەکە ئاسانتر چارەسەر دەکرێت. نموونەیەکت بۆ بێنمەوە لەسەر زیدان لەگەڵ ڤینیسیۆس جۆنیۆر کاتێ بنزیما بە مێندی ئەڵێ یاری لەگەڵ ئەو کاتێ ڕۆژنامەی مارکاوان لیپسنی دەنگیان خوێن بوونەوە ئەڵێ یاری لەگەڵ ئەو نەفرەتیە مەکەن ئەو لە دژی ئێمە یاریەکە ئێمە قورسە ئەم قسەیە ئێستا تۆ لێرە بۆ نمونە ئەو ئەو برا کامێرامانە بڵێ پرسیار لە بڕیار تەها مەکە بڕیار تەها بەرنامەکەی تێگاوە بۆ احترامن بە کاک بڕیار ئەمە زۆر قورسە چارەسەرکردنی یعنی بێ نا یعنی ئەو بەڕێوەبەری پەیامەرکی قورسە بێ بێ دەمە چارەسەر کە زیدان لە ماوەی 24 کاتژمێرا ئەمەی چارەسەر کرد. کەواتە کێشەی لیڤەرپوڵ کێشە گەلێکی زۆر چێلسی ببوورە کێشەی سەرۆکایەتی یە کە دوایەوە کە ڕۆمان ئەبرامۆڤیچ ڕۆشتووە ئەمە زۆر خراپە تا ئێستا نەهاتووەتە تایم کێشەی ناو یاریگای هەیە ڕەگەزەکان و عنسوری باشی پێ نییە بۆیە باشترین کەس ئێستا باشترین یاریزانی یانەی چێڵسی لە ئێستا ماوریسیۆ پۆچێتینۆی ڕاهێنەرە. زۆر باش مامە غەریب سپاس. سپاس بۆ تۆ زۆر کە لەگەڵمان سپاس. بووی بڕیار زۆر جان زۆر سپاس. سپاس بۆ تۆش سپاس بۆ ئێوە. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەر بوون لە خواتان ئەسپێرم.